بسم الله الرحمن الرحيم الحمد لله والصلاة والسلام على رسول الله صلى الله تعالى عليه وسلم ربنا أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. بەڕێزەکانم لە کتێبی نایابی مختصر منهاج القاصدین گەیشتنە کتاب الزکات. لە زەکاتیشا باسی ئادابە باتینەکانی زەکاتمان کرد، پێنج لە ئاداب و وەزیفەکانمان باس کرد. ئێستا وەزیفەی شەشەم باسەکەین، لاپەڕە 57. ئەفەرمێ: الوظيفة السادسة أن يطلب لصدقته من تزكو به الصدقة وهم خصوص من عموم الأصناف الثمانية. ئەفەرمێ وەزیفەی شەشەم ئەوەیە هەوڵ بدا زەکاتەکەی خۆی بدا بە کەسێک کە ئەو کەسە بەهۆی زەکاتەکەوە باشە نەفسی خۆی پاک ئەکاتەوە و تەسکیەی ئەکا و تەربیەی ئەکا، یعنی ئەو زەکاتە ئەبێتە هاندەر و ئەو کەسە کە بتوانێت زیاتر لە خواوە نزیک بێتەوە. ئەوانەش خەڵکێکی زۆر تایبەتن لە هەشت سینفەکەیە، کۆمەڵە سیفاتیان هەیە. یەکەمین خەڵکێکن تەقوایان هەیە، بگەڕێ سەدەقەکەی با بە کەسێکی متەقی باشترە. فليخص بصدقته المتقين، هەوڵ بدە هەندێک صدقەکەی خۆی بدا بەو کەسانی کەوا متقین. فإنه يرد بها همهم إلى الله تعالى، چونکە ئەوانە کە کێشیان نەمێنێ زۆرتر عەبدایەتی خوا ئەکەن و ئەگەڕێنەوە لای خوا. وقد كان عامر بن عبد الله بن الزبير يتحين العباد وهم سجود. ئەفەرمێ ئەو عامری کوڕی عەبدوڵڵای کوڕی زوبەیر ئەچوو فرسەتی ئەهێنا عوبادی ئەبینی کاتێکەوە ئەچنە ناو سوجدەوە نوێژەکەن لە مزگەوتێکە لە شوێنێکە. فيأتيهم بالصرة فيها الدنانير والدراهم، تورەکەیەکی ئەهێنا کە درهم و دەنانیری تیا بوو. فيضعها عند نعالهم، لە لای قاچەکانیان دای ئەنا، لای پێڵاوەکانیانە، نەعلەکانیانە. يحسون بها ولا يشعرون بمكانه، هەستیان ئەکرد شتێک دانرا بەڵام نەیان ئەزانی لە کوێیە و چییە. اینجا فيقال له ما يمنعك أن ترسل بها إليهم، باشە بۆچی بۆیان نانێری؟ فيقول أكره أن يتعمر وجه أحدهم إذا نظر إلى رسولي أو لقيني. فەرمووی ئەترسم کە دەموچاوی یەکێک لەوانە ها تۆزێ لێڵایی تێ بکەوێ، يتغير وجهه غيظا وهما، خەفەتی پێ بخوا کە من پارەم داوەتێ، یان نوێنەرەکەی من ببینێ کە پیان ناردوومە، یا خۆم ببینێ تووشی ئەوڵێن شەرمەزاری ببێ، ئەوانە حەز ناکەم. بۆیە ئەبەو شێوازە ئەگەڕا بە دوای عوبادە ئەیدا بۆ کەسانێک کەوا عابدن و عیبادەت زیاتر ئەکەن. دووهەمین العلم، فإن في إعطاء العالم إعانة على العلم ونشر الدين. ئەو کەسێک کەوا عالمە زەکاتەکەی بدرێتێ، ئەو کاتە ئیعطای عالم هاوکاری باوەڕان عالم زیاتر هاوکاری ئەکا لەسەر ئەوەی کە خەریکی علم بێ و نەشری دین کە. وذلك تقوية للشريعة، شریعەت زیاتر بەهێز ئەبێ و بەقوەت ئەبێ. مەسئلەیەک هەیە لەم مەسئلەی زەکات بۆ عولەما. جارێکیان وەزان فاضل قەرەداغی بابەتێکی جوانی لەسەر نووسی بوو. طبعا ئێستا لە عام لە هینی خۆمانە، لە نەزڕەی عامەتی خۆمانە چۆنە، طبعا ئیش کراوە لەسەر مەسئلەی چەند چینێک. یەکێک لە چینەکان کە زۆر ئیشی لەسەر کراوە مامۆستا ئاینییە. ئەگەر دیقەتان دابێ هەر لە زمانی شوێعەکانەوە مەلای مەشهور و هەرچی نوکتەی ناشیرین و ئەوانەیە ئەدرێ لەو چینە، چونکە ئەو چینە ئەگەر تۆکمە بێ ئومەت هەمووی تۆکمە ئەبێ. تەسەور کەن خەلەل کەوتە ئەو چینەوە ئومەت هەمووی خەلەلی تێکە. ئێستا ئەمڕۆ ئێمە بۆچی مەسەلەن نە مەرجەعەتی فکری، نە مەرجەعەتی سیاسی، نە مەرجەعەتی ڕۆحی، نە مەرجەع هیچمان نییە. بڕوا بکەن هۆکارەکەی ئەوەیە ئەو مامۆستا ئاینیانە یەک نین، دڵیان یەک نییە و هاوکاریکردنی مەسەلەن ئەو چینە بەهێزیان زۆر زۆر ئەکات. باشە چونکە لە بەرامبەر هیچ زاڵمێکە ئەو کاتە هیچ منەتیان پێ نییە. عەبدوڵای کوڕی زوبەیر، عەبدوڵای کوڕی مەسعود ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ لە ڕەوضەت الندیە شتێکی جوانی هێناوە سدیق حەسەن خان. ئەفەرمێ کەسێک 20,000 دیناری ئاڵتونی هێنا، 60,000 دیناری ئاڵتونی هێنا دای بە عەبدوڵای کوڕی مەسعود. ئەڵێ عەبدوڵای کوڕی مەسعود لێ قبوڵ کرد. ئەڵێ تەڵەبەکانی زۆر سەریان سوڕما، ئەڵێ هەموویان دانیشتبوون. وتیان عەبدوڵای کوڕی مەسعود زۆر دەوڵەمەندە و پارەی بۆ وەرگر لە کابرا زەکات. ئەڵێ لەوێ داینێ، عەلەیکم السلام و ڕەحمەت الله. ئەڵێ داینا و دواتر ئەڵێ سبحان الله. کە ئەوان هەڵسان ڕۆشتن بۆ ڕۆژی دووهەم ئەڵێ حسابیان کرد 80 دیناری ئاڵتونی بەخشی شەستەکە و بیسی تریش. ئەڵێ دوای پرسیاریان لێ کرد فەرمووی زۆر عالم هەیە کە موحتاجە ئەگەر من وەری نەگرم ئەبێ ئەوانیش وەری نەگرن بەس من وەری ئەگرم تا ئەو موحتاجانە وەری بگرن. خۆشی هیچ حاجەی پێی نەبوو و دوایش بەخشی بە زیادیشەوە بەخشی. جا مەسەلەی پاراستنی هەیبەت و هەیئەتی عولەما شتێکی زۆر گرنگە بڕواکەن ئێستا ئێمە نییە لە نەزەری خۆمانە زۆر ئیشمان لەسەر کراوە بۆ ئەوەی ئێستا ئێمە هەموومان تەعن لە عولەما ئەدەین. ئێمە لە نەوەتەکانە یەکێک لە ئیشە سەرەکیەکانمان ئەوە بوو کە هەموو فڵانە مامۆستا ئەو غەڵەتەی کرد فڵانە مامۆستا ئەوەی کرد فڵانە مامۆستا ئەوەی کرد. بڕواکەن ئێستا من بەس دوعا یعنی یەکێک لەو شتانەی کە زۆر یعنی مێرولەیەک بۆ دوعا ئەکا بۆ عالم کە عالم ئەرکی قورسە. بۆیە زۆر گرنگە ئێمە لە بەینی یەکترا دائیمە ئەوە بکەینە سیفەتێک، چوویتە مزگەوتێک، چوویتە شوێنێ، مامۆستایەکە بینی، کەسێکە بینی خەریکی قسە بوو بۆ خەڵک، خەریکی مەسەن نەسیحەتێ بوو، خەریکی کارێکی خێر، تۆ لێرەوە دوعای خێری بۆ بکە، خوایە هاوکاری بکە، خوایە ئیخلاصی بدەرێ، خوایە ڕێکی بخە، ئەگەر شپرزێکی هەیە چاکی بکە، دائیمە ئەبێ ئەو خاڵە شتێکی گرنگ بێت لەلای ئێمە و ئیشی لەسەر بکەن. بڕوا بکەن بەڕێزانم جاری وا هەیە قسەیەکی ئێمە تەسیر ئەکات لە تەغییر لە عالەمێکە، دوعایەکی ئێمە تەغییرێکی گەورە لەو کەسایەتیە دروستەکە. بۆیە زۆر گرنگە ئاگامان لێبێ و یەکێک لەو سنفانەی مەسەلەن کە زەکاتی پێ ئەشێ عولەمایە، بەڵام نابێ ئەو لایەنەش عولەما خۆیان لەبیری کەن کە دواتر غەزالی ئیشارەتێکی پێ ئەدا کە ئیمامی عومەر ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێت دنیا وەکو ماڵی هەتیو دانێ هەتیو باشە زەکات و سەدەقات و ئەوانە هەمووی وەکو ماڵی هەتیو تەسەڕوفات لەگەڵی وەکو ماڵی هەتیو تا زۆر محتاج نەبێ نابێ دەسیەوە بێ حتا تەسکیە و لەو بوارە بەهێزتر بێ بە قووەتتر ئەبێ بەس وەکو مەجالی دروستە ئەبێ ئەمە ئاگامان لەو لایەنە بێ چونکە ئێستا ئێمە مەسەلەن زاهیری شتەکان ئەخوێنینەوە ئەڵێن باشە ئەو فڵان کەس بۆ چیتی ئێمە نازانین بەڵام عولەما بە عامەتەن بمانەوە نەمانەوە حاجیان لە خەڵک زیاتر ئەوێ مەسائلی مادە هەرچەنە خوا قەت پەکیان ناخە تەسەور کەن خوا بەس علمتان پێ عەتاکە خۆتان تەسەور ناکەن کە چۆن پارە ڕووتان تێ ئەکا. یەعنی ئەگەر بێت و بەس ئەوەندە کارەکە بۆ خوا بێ قەت ئیشی خوا لەسەر پارە پەکی نەکەوتو حەزەکەم ئەوەتان لا ئەوە بێ. کام پڕۆژە زۆر گەورەیە لەم دنیا دەسی بەرێ بە ناوی خواوە بۆت کراوە. جارێکیان دۆستێک مەشروعێکی سوننەی دەست پێ کردبوو لەبەرکردنی سوننەتی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئیعلانی کردبوو ئەوانە ئەو ئێوارە بوو تەقەی دەرگا هات ئەی وتیان وەڵاهی باوکەوە ئافرەتێکە ئەڵێ ئیشم بە مامۆستایە ئەی منیش زۆر بە بێتاقەتی چوومە دەرەوەی زۆر هیلاک بووم ئەو ڕۆژە زۆر مانوو بووم ئەی سێرەکەم ئافرەتێکە ئاوە دەموچاوی پێچاوە بەس چاوی بە دەرەوەیە ئەی ئاوە دەستی دەرێنە لەژێر عەباکەی وتی مامۆستا گیان ئەو عەلاگەم هێنا بۆ مەشروعی سوننەتەکە ئەی وتم تۆ کێیت؟ ئەوانە وتی مامۆستا ئەگەر بمویستایە بمناسی خۆم نەمهێنا بۆم ئەناردی. پێویست ناکا هەڵی گرە و ئەوە لە پێناوی مەشروعی سوننەتەکە. ئەویش وتم دەی خوا خێرە بنووسێ بەس ئێمە نیزاممان ئاوایە وەسڵە بۆ ئەکەین و چی وتی کاکە ئەوە بۆ وەسڵ و شتم نەهێناوە هێنامە و ئەی بەخشم و تەواو. ئەی هەندێ ئەوەم کرد وتی ئیتر خواحافیز. ئەو لەسەری ئەوە زۆر نەڕۆشت و ڕۆشت. ئەی سبحان اللە کە چووە ماڵەوە ئەوی سەرەکەم کامیلی ئاڵتونەکانی خۆی لەگەڵ دەفتەرێکە دەفتەرێک پارە هەمووی هێناوە خستوێتە ناو ئەم مەشروعەوە. ئەی بیرم ئەکردەوە ئەی خوایە گیان من قسەیەک فڕێم دا تازە تووشی بووم وەرە خەڵک ئاوا پارەی بۆ ئەبەخشێ لە پێناوی مەشروعێکی سوننەتە دەبەرەوە مەشارێعی ئیسلامی بە حەیاتی لەسەر پارە پەکی نەکەوت لەسەر ئیخلاص پەکی کەوت. جارێ کۆمەڵە تورک میوانم بوون باسی کۆمەڵە مەشارێعمان کرد وتیان شێخ ئەو مەشروعانە بۆ ناکەی وتم وەڵڵاهی ئەوە پارەیەکی خەیاڵی ئەوێ بە من ناکرێ. یەکیان پێکەنی وتی ئێمەش جاران وامان ئەوت بەس ئێستا قەت ناڵێن پارەی ئەوێ ئەڵێن ئیخلاسێکی گەورەی ئەوێ. هەموو کارێ بە ئیخلاص ئەکرێ نەک بە پارە. وەرن شانی بەنێ خوای گەورە کارەکانتان بۆ ئاسان ئەکا. فعلەنیش شانم دایە لەو کارە خوای گەورە زۆر ئیشی بۆ ئاسان کردم. هیچ پارەم بەدەستەوە نەبوو. یعنی تەسەور کەن. مزگەوتی ئیمامی شافعیم کە ڕوخان یعنی ئەگەر بڵێ 250 طبع بە من نەبوو هیچ بەس ئەمەلم زۆر گەورە بوو ئەم خۆیان قەت تەسەور ناکەم کارێک کە بۆ تۆ بێ و نیەتەکەی تیا ساغ بێ خەلل بهێن وەڵاهی خۆشم نەم ئەزانی چۆن دەقە دەقەکە هاتبوو کە ئەی ڕوخان بەس بیرم لەوە کردو کرێکەی چۆن بدەم چۆن ئەم پیاوانە تەواو بوون شەرمەزار نەم لە بەردەمیان وەڵاهی تا ئێوارە هەر خۆم ئەلەو ناوە وەستام تا ئێوارە پارەی دەق دەقەکە خەڵک هێنای هەر خۆ نەشم زانی چۆن یانی بڕوا بکەن لیژنەیەکی گەورەم دانابوو دوای بەردەستم نەکەوتن وتم کاکە بەخوا لیژنەی گەورە نا یەک کەسم لەبەر دەستمە هەڵسوڕێت ئەخ بۆ لیژنەی وتم کاکە ئەم لیژنە گەورە بۆ من کۆ نابێتەوە یەک کەس بێت یەکی هەر پارەکە وەرگێ من فریا ناکەوم بەڵام ئادەی تەلەفۆن کە و لیژنە کۆبەرەوە نەفرە پارەیان بە من ناکرێ یەکتان بێت دایمە لەو دەوروبەرە لەگەڵما بێ هەرچ کەسە وەڵام ئەوە تا ئەو لیژنەیە پارەکەی بدەن ئەی تەسەوەر کە لە نزیکە یانزە مانگە مزگەوت سەقفەکانی تێکرا تەواو بەس ئیشی وردەکاری من هەموو شتەکەی تەواو لە لە قاتی یەکەمیا لە دوای یانزە مانگ نوێژمان تیا کردو هاتینەوە ناوی پەنجەرە هەموو شتێکیش تەواو قاتی یەکەمی چوێن ناوی نوێژمان کرد مەبەستەکەم لە چییە؟ کاری خەیری بە حەیاتی لەسەر پارە پەکی نەکەوتوو هیچ مەشروعێک بۆیە کە غەزالی ئەفەرمێ باسی زەکات ئەکا بۆ عولەما مەبەست ئەمە نییە ئیتر عولەما ئەبێ بچن ئادەی ئەی خوا گیان با خەڵک زەکاتمان باتێ و نازانم چی ئەمانە بەخوا یەک ئیشیان پەکی ناکرێ قەتعەن وە ڕزقیش ئێمە حاڵی بووین بە جوانی ئەگەر ئینسان جوان لە ڕزق تێبگا خوا قەت پەکە ناخ هەر یەکێک لە ئێوە بچن لە باوکی بپرسێ بزانێت چەند سیناریۆی سەیر سەیر لە ژیانیا ڕوویداوە کە هیچ پارەی پێ نەما خوا پارەی بۆ نارد نانی نەما خوا نانی بۆ نارد ئاوی نەما خوا ئاوی بۆ نارد هەمومان یەک دنیا بەسەرهات هەیە لە هەموو ماڵەکانە کۆی کەیتەوە هەموو ماڵێک داستانێکی زۆر گەورەی هەیە لەو بارە بۆیە ئەو لایەنە کە غەزالی ئەفەرمێ تەنها بۆ ئەوەیە هەیبەتی عولەما نەشکێ نەک بۆ ئەوەی بشکێ ئاگاتان لەو خاڵە بێ زەکات بۆ ئەدرێ بە عولەما بۆی هەیبەتیان نەشکێ ئێ ئەگەر بەهۆی زەکاتەوە هەیبەتیان شکا باشە ئەبێ وەریگرن وەری ناگرن وازحە بۆیە فەرمێ یەکێک لە صفاتەکان ئەوەیە ئەو کەسانەی کە ئینسان تەحەڕی ئەکا بە دوای کەسێکی متەقیە ئەگەڕێ کە زەکاتەکەی بداتێ بە دوای عولەما ئەگەڕێ ئەیداتێ باشە اینجا سێهەمین خاڵ ئەبێ بە دوای کێ بگەڕێ ئەی یەکونە ممن یەڕە الانعام من الله سبحان الله بگەڕێ بیدا بە کەسێ زەکاتەکەی کە پێی وابێ ئەم زەکاتە نیعمەتەکان لە خواوەیە ڕۆژێ مامۆستا سەعیدی نووس بە تەلەبەکانی فەرموو فەرمووی ڕۆڵە وەکو پشیلە بن وەکو سەگ مەبن. وتیان کورە قوربان چۆن نەبێشتیوە پشیلە سپڵەیە و سەگیش بە وەفایە و فەرمووی نە ئێوە نابین پشیلە لەگەڵ سەگە سەگ ئەم کەسەی کە تیکەنانەکەی داتێ دەستی ئەمە بینێ بۆیە دایمە حەپە حەپ ئەکا بە دەوری ئەم دەسە و ئەزانێ ئەگەر ئەم نەیداتێ ئەمرێ لە برسە پشیلە ئەو کەسەی کە نانەکەی ئەداتێ ئەم کەسە نابینێ خوا ئەبینێ ئەڵێ خوا مسەخەری کردو ئەم باتێ میاو هەر ئەوە ناڵێ سوپاس زیاتری نییە باشە بۆیە ئەو دەستی حەقیقی خوا ئەبینێ بالضبط ئەمە وەکو چی وایە بەیانی معاش تەوزیع ئەکرێ باشە تۆ بچی ئەم مۆزەفەی کە معاشەکەت ئەداتێ تێر مەمنونی بی ئەی خوا جەزا باتەوە بۆ ئەم معاشەی کە تۆ یاوە بە من ئەخ کاکە خۆ ئەو نەیداوە باشە حکوومەت داوێتی وازحە بالضبط سبحان الله طبیعەتەکان دوو جۆر هەیە طبیعەتێک ڕێک ئەو هەیە و ئەزانێ ئەگەر حکوومەت پارێ نەداتەوە مردووە و ئەزانێ ئەگەر ئەم دراوسێیە مەسەلەن نانێکی نەداتێ ئەم مردووە، ئاغا شتێکی نەداتێ ماڵی کاول بووە مەسەلەن. هەشە لایەنەکە حەقیقی خوا ئەبینێ. دیقەت بدەن هەموو ئەمانە وەسائلن، هەموو ئەمانە غوڵامن. خزمەتکاری ئەکەن و کێ شتەکە ئەنێرێ؟ ئینعامی حەقیقی خوا گیانە. مونعیمی حەقیقی کێیە کە ئەمان داتێ ئەوە. جا ئەفەرمێ بگەڕێ بەدوای فەقیرێکی وایە کە ئەو فەقیرە دەسەکان نەبینێ پشتی دەسەکان ببینە کە خوا گیان زەکات بدا بەو کەسە باشە ولا يلتفت إلى الأسباب إلا بقدر ما ندب إليه من شكرها باشە لا بگەڕێ بە دوای کەسێکا کەسەکە لا نەکاتەوە بۆچی بۆ سەبەبەکان هۆکارەکان بە ئەندازی ئەوەی بەس سوپاسیان نەکە. زیاتر نییە. میاوی پشیلەکە بەس سوپاسەک هەچی تر نییە. جا سبحان الله فەرمێ لە مەسەلەی سەگ و پشیلە هەر ئەگەر بە هینی ئینسان خۆی تاقی کاتەوە سبحان الله ئەو لایەنە زۆر بە عەجیب و ڕوونەبێتەوە. یعنی سەگ بۆچی ئەو هەموو هەڵا و هوریا و یە بە دەوری ئینسانەکە و باشە تەسەوری وایە ئەمە باشە ڕازقی ئەوە بەس پشی لە قەت ئەو تەسەورەی نیە پێ وایە ئەمە خادمێکە هاتووە خزمەتی ئەمەکە باشە ئەڵێ یەکێ ناردوێتی بۆ خزمەتی من. بالضبط ئەگەر ئەم طبیعەتت هەبێ بڕواکە قەت سەر زەلیل نابێ سەر شۆڕ نابێ بۆ پارە بۆ هەستەکەی ئەمانە هەر هەمووی قەدەری شوکرەکە خوای گەورە جەزات داتەوە دوعایەکی خێری بۆ ئەکەی دوای ئادابەکان باسەکەن چی ئەکەی خێری ئەمە نییە بۆیە دائیمە بگەڕێ بە دوای کەسێکی ئاوا فأما الذي عادته المدح عند العطاء فإنه سيذم حين المنع ئەوە قاعدەیەکی گەورەیە ئەو کەسەی کە ئەگەر پارە دایە باشە دەستی کرد بە مەدحکردنێ لێشە بڕی دەسەکا بە زەمکردنێ تەبیعەتی ئەو کەسە ئاوهایە کە شتت دایە دەستی کرد بە پیا هەڵدانە بەخوا تۆ پیاوی چاکی ئەوانە لە دێک مەلایەتیم ئەکرد ڕۆژێک کابراێک هاتوو باسی کابرایەکی تری پێ بۆ ئەکردم ئەی مامۆستا وەڵڵا وبیلا ئەڵێ ئەبڕەهەیە هەر زووی وەڵا وبیلا ئەڵێ ئەبڕەهەیە دوای فترێ سبحان خودی ئەم کابرایە جا مەلای لادێ زۆر ناڕەحەتە بێ ئەبێ زۆر وریا بێ یەک کەلیمە بێ لە زمانی دەرنەچێت چونکە یەکسەر بڵاو بێت و ئەگاتە هەر هەمووی. ئەی لادێ دڵێکی ساف و سەفایەکی سەیریان هەیە. ئەوە ئەو هەن چەند جار سوێنی خواردووە ئەبڕە هەیە. سبحان الله دوای فترەیەک لە بیری چوو بوو بە منی ئەوەرەوە تۆ ئەبڕە هەیە. هەر ئەم کەسە وەصفی ئەو کەسەیەک. ئەی مامۆستا بخوا پیاوی لەم دنیا کەم. باش دوایی من دیراسەم کردم باشە بزانم ئەم ئەو ئینقلابە گەورە چی بوو لە بەینە کۆمەڵە ئیش و کاری هەبوو ڕای سپاردوو بەم لە دوای یەک دوو ڕۆژێ ئەو هەموو ئەبرەهەی لەبیر چووەوە هاتوو ئەم جارە بە شێوازێکی تر وەسفێکی زۆر سەیری ئەکرد بۆیە سبحان الله ئەو کەسێ عادەتی وابێ مەدحی کەسێ بکە لە کاتی پێبەخشینە واللهی لەو کاتەش کە مەنعی ئەکا ذەمی ئەو کەسە ئەکا. الرابعە چوارەمین صفەت لە صفاتەکان کە بە دوای ئەو فەقیرە ئەگەڕێ ئەن یەکونە صائنا لفقره ساترا لحاجته کەسێک بێ کە باشە فەقیرەکەی خۆی پاراستبێ شاردبێتیەوە حاجەتەکەی خۆی پێویستی خۆی شاردبێتەوە کاتی من للشکوە باشە گلەیەکانی خۆی شاردبنەوە يحسبهم الجاهل أغنياء من التعفف کەسی جاهیل ئەگەر بیبینێ باشە وای هەستە کرد ئەمە زۆر دەوڵەمەند ئەبێ ئینسان بگەڕێ بەدوای ئەو جۆرە فەقیرانە کاتێکەوە ئەیان دۆزێتەوە زەکاتەکەی خۆیان پێ عەتا ئەکەن وهؤلاء لا يحصلون في شبكة الطالب إلا بعد البحث بأن يبحث عنهم. باشە ئەمانە بە ئاسانی ناکەونە ناو من بگەڕم هەر ئاوا بە ئاسانی ئەم جۆرە فەقیرە نادۆزرێنەوە خاڵی چوارەم ئەبێ پرسیار کەی وسؤال كل محلة عمن هذه صفته. جاری وا هەیە دراوسێکەی ئەزانێ جاری وا یەک کەس لە گەڕەکێکە ئەزانێ فەقیرێکی ئەبەو شێوازە هەیە چونکە نەفسی فەقیر زۆر بەرزە وەها نییە کە هەر نەیبێت و داوا بکە تەسەور کەن دەیان فەقیر هەیە لە برسا بمرێ ئامادە نییە بە هیچ شێوازێ تەنازول لێ بکە بۆیە گەڕان بە دوای ئەوانە زۆر گەورەیە و زۆر جێگە زیاتر ئەگرێ. پێنجەم، أن يكون ذا عائلة أو محبوسا لمرض أو دين فهذا من المحصرين والتصدق عليه إطلاق لحصره. ئەفەرمێ پێنجەم ئەوەیە کە خاوەنی عائیلە بێ یان حەبس کرابێ باشە یان نەخۆشی ناهێڵێ حەبسی کردو نایڵێ بێتە دەرەوە یان قەرز وای لێ کردووە ڕووی نیە بێتە دەرەوە ئەمانە محەسەرن باشە وەک وایە لە سجنا بن هەرچ کەسێک خەیریان پێ بکا ڕێگایان بۆ ئەکاتەوە نەجاتیان ئەبێ لەو حەسر و لەو سجنە باشە یەنە دەرەوە ئەوانیش ئەوە پێنجەمینە شەشەمین أن يكون من الأقارب وذوي الأرحام ئەوەیە کە بگەڕێ لە ناو خزمەکانی خۆیان ذوي الأرحام ئەوانەی کە ڕەحمیان لەگەڵ ئەمە هەیە و نزیکن لەوەوە بەناو ئەوانە بگەڕێ فإن الصدقة عليهم خێرکردن بەوانە صدقة وصلة سبحان اللە هەم صدقە و خێری پێکرد و هەم صلەی ڕەحمیشی لەگەڵا جێبەجێ کرد و هەردوو شت وكل من جمع من هذه الخلال خلتين أو أكثر كان إعطاؤه أفضل على قدر ما جمع. ئەفەرموێ هەر کەسێ لەم لەم صفەتانە. سیفەتێکی تیابێ، دوانی تیابێ، سیانی تیا، چەند سیفاتی زیاتر لەمانەی تیا کۆ بێتەوە باشترە. بۆ نموونە عالمە، تەقیە، سائینە بۆ فەقرەکەی، ها مەسەلەن ئەمە باشترە. تەنها تەقیە باشە متەقیە باشە باشە یان ئەها متەقیە عالمە ئینجا عائلەی زۆرە بۆ نمونە ذوی الارحام اقاربە ئینجا فەقیرە یعنی حتا صفاتی زیاتر لەم شەش صفەتەی کە باسمان کرد لە فەقیرەکە هەبێ باشترە بۆ ئەوەی پێ عەتا بکرێ ئەمە ئەڵێن باشترە ئەی جائیزە بە هەمووی بدرێ بەڵێ جائیزە بە هەموو جۆرەکانی فەقیر بدرێ. فەرمایشتێکمان هەیە پێغەمبەر گیان صلی اللە علیه وسلم ئەفەرمێ ولا یأکل طعامک الا تقی با کێ خواردنی تۆ بخوا علەما ئەفەرموون ئەمە حەسرە بەڵام حەسرێکی حەقیقی نییە نەک ئەوەی کە نابێ غێرە متەقی نانی تۆ بخوا هەوڵ بدە هەتا ئەکرێ کەماڵی نان بەخشین ئەوەیە کە خەڵکی متەقی لە نانەکەت بخوا خەڵکی دیندار لەسەر سفرەی تۆ دابنیشێ باشە ئەمیش بە هەمان شێواز ئەمە حەسر نییە بڵێ وەڵا هەر ئەیدەم بەمانە نە کێ با بێدینیش بێ کابرا زەکاتە باشە ئەیدەمێ بێدین مەبەستم ئەوە نییە کە لە ناو مسلمان دایرەی مسلمان نەبێ مادەم لە دایرەی مسلمانە التزامی ضعیفە چی هەر ئەیدرێتێ جائزە باشە بەڵام حتا ئەم سفەتانەی تیابێ باشترە و ئەولاترە ئینسانی مسلمان بگەڕێ بە دوای فەقیرە بە تایبەتی ئەگەر ذا حاجە بێ زۆر پێویستی پێ بێ زۆرتر بگەڕێ بە دوایە انشاءاللە ئەجری زیاتری دەستگیر ئەبێ. ئەمە ئێمە تا ئێستا باسی دەستی بەخشندە ئەکەین باسی ئەو کەسە ئەکەین لە ئادابی زەکاتا کە ئەبەخشێ ئەدا بە خەڵک ئەبێ ئەبەم شێوازە بکا، ئەبێ ئەم سیفات و وەزیفانە لە خۆیا جێبەجێ بکا، هەر لە سەرەتای وەزیفەی با بڵێن بە نهێنی دەرکردن باشە مەعن تێگەشتن لە مەعنای زەکات منەت نەکردن ئینجا شت بە کەم زانین بەخشینەکەی وا نەزانێ زۆری کردووە ئینجا گەڕان بە ناو ماڵەکە جوانترین ماڵ ببەخشێ ئینجا دوای ئەوە وەزیفەی گەڕان بە دوای ئەوەی سەدەقەکەی با بە کەسێک کە کەسەکە لەوانە بێ کە سەدەقەکەی ئەم زەکاتەکەی ئەم بەرەو خوای ئەبا زیاتر هەموو ئەمانە کۆمەڵە سیفاتن لەو کەسێک کە ئەی بەخشێ ئەبێ مراعاتیان بکە ئەی ئەو کەسێک کە وەرئەگرێ کۆمەڵە سیفاتی هەیە ئەویش ئەفەرمێ لابد أن يكون آخذ آخذ الزكاة من الأصناف الثمانية وعليه في ذلك وظائف. باشە ئەو کەسەی کەوا زەکات وەرئەگرێ لە هەر صنفەکە ئیلا ئەویش ئەبێ کۆمەڵە وەزیفەی هەبێ یەکەم أن يفهم أن الله تعالى إنما أوجب صرف الزكاة إليه ليكفيه ما أهمه ويجعل همومه هما واحدا في طلب رضا الله عز وجل ئەفەرمێ ئەوەیە یەکەمین جار تێبگا خوا بۆیە زەکاتی سەرف کردووە بۆ ئەم خەڵکە بۆ ئەوەی هەم و غەمی خەڵک نەهێڵێ هەمەکانیان کۆکەنەوە بیکەن یەک هەم کە ئیش ڕەزامەندی خوایە و بەس. دووهەمین دانا، ان یشکر المعطی، ئەبێ سوپاسی ئەو کەسە بکا کە ئەیداتێ زەکاتەکە. ویدعو له ها ویثنی علیه، دوعای بۆ بکا، سەنای بکا، باش ناو خەڵکا باشە باسی کە. وليكن ذلك بمقدار شكر السبب، بەس ئەبێ ئاگای لێ بێ زۆر ڕۆ نەچێ لەمە. سەبەبێک چەنێک سوپاس ئەکرێ ئەوەندە سوپاسی ئەکا. من لم یشکر الناس لم یشکر اللە پێغەمبەر گیان صلی اللە علیه وسلم ئەفەرمێ ئەو کەسەی کە شوکری خەڵکی نەکا شوکری خواشی پێ ناکرێ لە فەرمایشتا هاتووە ومن تمام الشكر أن يحتقر العطاء وإن قل باشە ألا يحتقر العطاء وإن قل باشە یەکێک لە تەواوی شوکرەکان ئەوەیە عەتیەکان بە کەم سەیر نەکە با کەمیش بێ با کەمیش بێ زۆر تەبیعی شتەکە وەرگرێ باشە ولا يذمه ذەمی نەکە ويغطي ما فيه من عيب ئەگەر ئەخوا نەخواسە عیبێکی تیا بوو عیبەکە بشارێتەوە وكما أن وظيفة المعطي الاستصغار چۆن ئەبێ ئەو کەسێک کە ئەبەخشێ بە کەم سەیری شتەکەی خۆی بکە نابێ فەقیرەکە بە کەم سەیری کە ئەبێ فەقیرەکە بە گەورە و جوان سەیری بکە. فوظیفە المعطی الاستعظام هی معطی ئەو کەسەی کە ئەبەخشێ استصغارە بچووکە هی معطا کە پێی ئەدرێ استعظامە بە گەورە سەیری کە وكل ذلك لا يناقض رؤية النعمة من الله عز وجل هەموو ئەم سوپاس و شوکرانەش ئەیکا ئەوە نییە کە ئەم وا لێ بکا ئیتر خوا نەبینێ ئەم نیعمەتەکان هەر لە خواوە ئەزانێ فإن من لا يرى الواسطة واسطة فهو جاهل هەر کەسێک ئەگەر واسطەکە نەبینێ کە خوا بەهۆی ئەمەوە ئەمەی کردوە بە سەبەبی ڕزقی ئەم ئەوە جاهیلە وإنما. منکر أن يرى الواسطة أصلا، کامە خراپە ئەوەیە کە وا تەسەور کە ئەم واستەیە ئەم مرۆڤەی کە ئەم زەکاتەی داوەتێ ئەمە ئەسڵی ڕزقەکەی لای ئەمە، ئەوە غەڵەتە. ئەگەر نا ئەو کەسەی کەوا زەکاتەکەی خۆیت ئەداتێ پێویستە سوپاسی کەی، پێویستە دوعای خێری بۆ بکەی. جارێک لە خزمەت دکتۆر مستەفای پێنجوێنی بووم، دکتۆر مستەفای برۆ سپی لە ئیماراتە، فەرمووی فەرمووی لە کوێ مەلایەتیەکەی؟ وتم لە گوندی وێنە. ئەو کاتە لە گوندی وێنە مەلایەتیم ئەکرد. دەستی کرد بە گریان، وتی من لەوێ بووم، جا پیان وتووە هەر بە مناڵی برۆ سپی، چونکە سبحان الله هەر برۆی سپی بووە بە مناڵی، بەس برۆشی وا بووە. ئەی فەرموو ڕووم نەبوو، چونکە مناڵ گاڵتەیان پێکردم، برۆم سپی و بچم وەکو فەقێکانی تر شت کۆکەمەوە. پیرەژنێک هەبوو، ئەی هەموو ڕۆژێک نانێکی بۆ ئەناردم، ئەی ئەم نانە بەن بە برۆ سپی. ئەو نانێکی ڕەشی بچکۆلە، ئەی سبحان اللە بەشی ئەکردم، خەریکی خوێندن ئەبووم، ئیتر من نەئەچوومە دەرەوە لە مزگەوت. ئێ وەڵاهی ڕۆجا پیر پیر بووە ڕیشی سپی، وەڵاهی ڕۆڵە ئێستر لە سوجدا دوعا بۆ ئەو پیرەژنە ئەکەم، چونکە نانی ئەو پیرەژنە منی پێگەیان. باشە جا زۆر گەورەیە، ئینسان زۆر ئەبێ بە وەفا بێ، کەسێک شتێکی ئەوە کرد ئیلا بە دوعا. ها لە حەدیثێکە ئەفەرمێ پێغەمبەر گیان صلی الله علیه وسلم فەرمێ ئەگەر کەسێ ئیحسانێکی لەگەڵا کردی فەکافئوه، ئیحسانەکەی بدەرەوە. ئەگەر نەتوانی ئیحسانەکەی بدەرەوە ئەوەندە دوعای خێری بۆ بکە هەتاوەکو ئیستحقاقەکەت گەڕانەوەتەوە بووی. باشە یعنی تۆ مەسەن کەسێک بە نمونە ئەم قەڵەمە، باشە کەسێک ئەیدا بە من، ناتوانم قەڵەمێکی بدەمەوە، ناتوانم هاوێنە ئێمە بدەمەوە، ناتوانم جوانتری بدەمەوە، چی بکەم بۆی ئەم پیاوەتی ئەم کەسە کە بە لەگەڵ منا کردوێتی و قەڵەمێکی پێ عەتا کردوم چی بکەم؟ ئەمن دەی دوعای خێر بۆ ئەکەم هەتاوەکو مکافەئەی قەڵەمەکەی ئەکەمەوە، پاداشتی ئەوەی ئەدەمەوە کە ئەو پیاوەتی و چاکەی کە لەگەڵیا کردوم. جا ئەوە زۆر گرنگە کە ئینسانی مسلمان ئەبێ دائیمە زمانی لەگەڵ واستەکانە بزانێت چۆن بەکارهێنێ. ئەمە واستەیە کە مرۆڤێکە خوا کردوویەتی بە سەوی بۆ ڕزقی تۆ، ئەبێ بایی خۆی، بایی قەدری خۆی، بایی ئەندازی خۆی. باشە حتا لە مەسائلی غەیبەتە باسی ثەناکە کە ئەڵێ سەنایکە بە باشە باسی کە. تەسەور کە زۆرێک لە عولەما ئەڵێن غەیبەتی کەسێکت کرد ئەبێ بچی گردن بە کەسەکە ئازاک ئەبێ بڵێ ئللا مەسەلەن فڵان کەس تۆ ناو چی بوو؟ سعید. مەلا سعید غیبەتی مەلا سعیم کردووە. باشە ئە بەیانی بێ بڵێ کورە کاک سعید ڕەحمەتی و خواتە لە بەگردنم ئازاک. باشە تومە کاکێکیان بەخوا ڕقم لە تۆ ناوەکەی تۆم لێ بیست. ئەگە فەرمان لای ئەم وتومە بەخوا ڕقم لە سعید. باشە کورە کاکێکیان تۆ نازانی بێ قەزای لە خۆ لەوە یێ ئەڕوا یێ ئەڕوا. باش ئەمە غیبەتێکم کردووە ئەبێ ئیلا بێ من کورە کاک سعید کردنم ئازاکە توخوا. باشە ئەمە زۆرینە عولەما ڕێیان ئاوایە. هەندێک لە عولەما ڕێیان چۆن ئەڵێن نە ئەم کەسە بچێت لە مەجالیسی تر وەصفی ئەم کەسە بکە. خۆ برا کاکە فەرمان سعیان نایەوە بڕوا. باشە ها وردە تەوازنەکەی ڕائەگرمەوە. باشە مەلا سعی غیبەت نەکەی. باشە نا ئەوە وەصفی ئەو کە ئیتر تەواو ئەوە نییە بڕێ لە شوێنە تر هەم دەستکردەوە باسکردنی وە خراپە. تەواو چۆن پاداشتی ئەم کەسە ئەدەیتەوە؟ تۆ چیت لێ کردووە؟ هەیئەتی ئەم کەسە و شکانوە هەیئەتەکەی دروستەکەیت. لە دە مەجلیسی ترا باشە باسی ئەکەمەوە ان شاء اللە ئەبێتە کەفارەتی غیبەت ان شاء اللە. زۆر ئەمەلم بەو قسەیە زۆر زۆر یەک کەس غیبەتتان کردو لە ژیانە دائیمە وەصفە باشەکانی بڵێ لۆچی ئەو خەلەلەی هەبێ. باشە فعلا ئەو خەلەلەی هەیە. باشە ئەو خەلەلەی باز ناکەم، وەڵا پیاوێکی زۆر بەخشندەیە باسی ئەکەم بە چاکە بە چاکە بە چاکە بایی ئەوەی کە پاداشتی غیبەتەکەی بەمە. مەسەلەی دوعاکەشە ئەوەندە دوعاکەی بۆ ئەو کەسە تا مکافەیەک، ئەوە زۆر گرنگە. ئینجا ئەفەرمێ سێهەمین لەوانە لە وەزیفەکانی ئەو کەسێک کە پارە وەرەگرێ چۆنە؟ ئەن ینظر فيما يعطاه، با سەیری ئەو پارەیەکە کە بۆی دێ. فإن لم يكن من حله لم يأخذه أصلا. سبحان الله. باشە بەڵێن کاکە ئەمە زەکاتە بۆ تۆمان هێناوە، پێم ناشێ، خوا جەزاتان باتەوە بە من ناشێ. باشە بۆ چونکە حەڵاڵ نییە بە من، ئەگەر پێت نەشێ خۆ حەڵاڵ نییە وەریگری، ڕێگە حەرام. بۆ مافی فەقیرێکت خواردووە. ئێستا بە نمونە مەسەلەن من زەکاتم پێ ناشێ، کاکە فەرمانی ئەڵێ مامۆستا گیان ئەم قەڵەم بۆ هێناوی بە زەکات، کورە قەڵەم نابێ و هەر نمونەیە دوای نەڵێ. باشە ئەڵێ ئەم قەڵەم بۆ هێناوی. بە زەکات. ئێمە پێم ناشێ ئەگەر وەریگرم ئەو مافی سەعیدم خواردووە. باشە مافی کەسێکی ترم خواردووە. وازحە؟ بۆیە ئەبێت لە مەسەلەی زەکاتە ئیلا ئەگەر پێت حەڵاڵ نەبوو ئەبێ زۆر ئاگات لێ بە هیچ شێوازێ توخنی نەکەوی لأن إخراج مال الغير ليس بزكاة. باشە دەرکردنی ماڵی غیر باشە ئەمە خۆ ئەمە زەکات نییە وإن كان من شبهة تورع منه. یان با بڵێن ئەم ماڵە من یەم ئەڵێم کاکە فەرمان ئەم قەڵەم بۆ هێنای بە زەکات بەس کاک فەرمان ئەزانێ ئەم قەڵەمە هی من نییە نابێ وەریگری ئەو من حلینە ئەو معنایشی هەیە باشە ئەگەر زانی لە حەڵاڵەوە نییە وەری نەگرێ کابرا شوبهەی تێ پارەی خەڵکە مەسەلەن یە زەکات دەرەکە زەکاتەکە لێ وەرناگرم بۆ چکە حرامی ئەوم بۆ چییە بۆ پارەی خەڵک یانە ئەی بەخشێ چۆنە وەکو سێوەکەی کابرای لای ئیمام ئەبو حەنیفەیە سێوێکی دزی و بەخشی ئەویش بە هەمان شێواز اینجا ئەگەر شوبهەی تیا بوو تەوەڕع عنه إلا أن يضيق عليه الأمر إلا مەگەر زۆر زۆری وات بێ هیچ چاری نەبێ ئەگەر نەوەری ناگرێ. فمن كان أكثر كسبه حراما فأخرج الزكاة ولم يعرف لما أخرجه مالكا معينا كانت الفتوى فيه أن يتصدق به. ئەوە مەسەلەیەکی ترە، ئەوە فەتوایەکی گرنگی ئیمامی غەزالیە. بەس لەو مەسەلەی ئەکثەر کەسبه حراما یەک مەسئلەتان بۆ باسەکەم بەناوەوە گرنگە. بە کێ ئەوترێ؟ بە کێ ئەوترێ؟ سەیرکەن ئێمە مەسەلەی حەڵاڵ و حەراممان هەیە، کەسێکمان هەیە ئێمە ئەزانین کولی کەسبەکەی حەڵاڵ، کەسێکیشمان هەیە کولی کەسبەکەی حەرامە. ئەمە ئەو سەر ئەوسەریان گرتووە جیا بوونەتەوە، کێشە نییە لەگەڵ ئەوە تەعامول ناکەم لەگەڵ ئەمە تەعامولەکەم لە ڕووی مادیەوە. باشە ئەوە کاسبەکەی حەرامە ئەمە حەڵاڵ. لە کوێ کێشە دروستە بێ و شوبهە؟ لە کوێ ئەم کەسە کاسبی حەڵاڵ و حەرامیشەکە؟ ئێمە سەیرەکەین 51% حەڵاڵە ئیعتیبارەکەین بۆی کە حەڵاڵە. وازحە؟ 51% حەرامە ئیعتیبارەکەین بۆی کە حەرامە. وازحە لە قسەکە؟ ئیعتیبارەکەین زۆرینە حسابەکەین زۆرینە. باشە زۆرینە لەم ماڵە خۆ لەمە احتیمالە ئێستا ئەمە وتوان 50% حەڵاڵە احتیمالە حەرام بێ، بەس من گوێ بە احتیمالەکە نادەم لەسەر زەنەکە ئەڕۆم. ئەگەر 51% حەرام بوو باشە خۆ 49% حەڵاڵە، بەس من گوێ بەوە نادەم لەسەر ئەو لایەنەی تر ئەڕۆم. ئەمە ڕەئی ئیمامی غەزالیە ڕەزا و ڕەحمەتی خوای لێبێ. عولەمای تریش هەن یعنی ڕەئی تریان هەیە هەمانە ئەفەرمێ ئەگەر 99% حەرام بوو ئەگەر یەکێکی حەڵاڵ بوو ئێمە اعتبار بە حەڵاڵەکە باش. بە نمونە بە نمونە مەسەن کەسێک هەیە عارەق فرۆش باشە بەڵام معاشیشی هەیە بۆ نمونە سەیرەکەن ئەم کەسە ملیۆنێک واریداتێتی 550 هەزاری هی معاشەکەیەتی کە بۆ ئەم کەسە کەسبەکەی لە چیایە ناتوانانی بڵێ بە ماڵی ئەم کەسە حرامە. وازحە؟ چونکە زۆرینە تایە حەڵاڵە ئەغڵب تایە ئەوەیە. من 51 وەکو نمونە ئەهێنمەوە. وازحە؟ بەس یعنی زۆرینەکە مەبەستمە. ئێ ئەوە هەموویان ئەوەی کە پشکێکی کەم حرام لە ئیشەکەیە هەیە پشکێکی کەم ئێمە چاوپۆشی ئەکەین چونکە شەرع نا نا ناڵێ ئیشەکە باسی ئیشەکە نیە باسی پارەکەیە. پارەکە لە چییە؟ لە تەعامول لەگەڵیە. ئێستا بۆ نمونە ئەگەر کەسێک زەکات دەرەکە باشە تۆ زانیم عارەق فرۆشە زەکات دەرەکە باشە ئەم زەکاتی دروستە وەرگیرێ دروست نییە چییە؟ معاش چەندێک پیا ئەکا؟ ملیۆنێ پیا ئەکا. چەندێکی معاشەکەیە؟ باشە 550. ئەوەنەی تریشی تۆ زانیوتە کە لە چییە؟ لە حەرامە. بەڵام نا لەبەرەوەی ئەغڵەبی حەڵاڵە اعتبار بە حەڵاڵەکەی ئەکرێت. واضحە؟ هاي من كان أكثر كسبه حلالا. أم أقسم بلا وقرنجة. فمن كان أكثر كسبه حراما فأخرج الزكاة ولم يعرف لما أخرجه مالكا معينا. سيركن كابرا دزة باشا دزە یەت زەکات دەرەکە ئێمە ئەزانین دزە باشە ئەکسەری کەسابەتەکەی حرامە بەڵام ئەم شتێک کە ئەیهێنێ ئەم شتێک کە ئەیهێنێ ساحێبێکی دیارینە مەسەن مەڕێک ئەیهێنێ ئەڵێ ئیکەم بە زەکات. ئەرێ کاکە ئەوانەی دزیتان لێکراوە کە ئەم مەڕە هی کەستان هەیە؟ ناوەڵا خەیناک. واضحە؟ كانت الفتوى فيه أن يتصدق به فيجوز لهذا الفقير أن يأخذ قدر حاجته عند ضيق الأمر. بەڵام کەی کەی وەری ئەگرێ ئەم فەقیرە ئەو زەکاتە؟ کاتێک کە ناڕەحەتە بە حاڵ مەجالی کتابی وەری ناگرێ. وازحە؟ چونکە جێی گومانە. بەس ئەگەر هەر زۆری بۆ هاتووە قەیناکە وعجزی عن عن الصافی. ئەمەی کە ئەفەرمێ كانت الفتوى فيه أن يتصدق به، ئەمە فتوایەکی ئیمامی غەزالیە، فتوایەکی مفصلە. ئەلەم ڕۆژە زۆر ئیشمان بەم فتوایە ئەبێت، زۆر کات پرسیارم لێکراوە لەسەر ئەم فتوایە. بەنمونە کۆمەڵە ماڵی ڕیبەویمان هەیە باشە کە ناتوانانی بیگێڕیتەوە، لەگەڵ کۆمەڵێ ماڵی مەجهولمان هەیە کە ناتوانانی. لەم ڕۆژانە پرسیارێکیان لێکردم، جەماعەتێک باندێکیان دروست کرد لە ئەوروپا، لە ڕقم حیسابی خەڵک پاریان بردووە. باشە ئێستا نازانن هیچ کێیە ئەمانە، هەر لەو بردویانە لەو بردویانە، مهم ڕقم حسابیان شکانەوە بردویانە، تازە نەقڵیان کردەوە بە حساباتی خۆیان. ئێستا ئەیانەوە تەوبە بکەن، چی بکەن؟ باشە چی بکەن؟ سوور ئەزانن ئەم پارەی کە هەیانە مەسەلەن 5 دەفتەر لەم پارەیان حرامە، هی ئەو هینەیە کە دزیویانە، هی ئەو ڕقم حسابیان کە شکانویانە. ئێستا ئەمە خۆ صاحب دیار نییە ئەم پارەیە، ئەم پارەیە کە هەم مالکی معەنی نییە، يتصدق به ئەکرێتە خێر و والفتوى فيه أنه يتصدق به ئەکرێتە خێر و خێرە. واضحە؟ بەڵام حد الإمكان فەقیر محاولە ئەکا لەو پارەیە نەخوا. باشە خۆ مالیکە معینەکەش دیار نییە، بەڵام محاولە ئەکا ئەوە نەکە. حتى هەندێک لە علەما ئەڵێن نەبێت لە مەشاریعی ئاو و مەشاریعی زێرا بۆ ئەو شتانە سەرفیکە. باشە یان ئەبوابی ڕیبەوی، مەسەن کەسێ قاسیرە، مەسەن مناڵێک کە هەتیوە هەندێک پارۆشتی باوکی هەیە ئەخرێتە ناو با بڵێن بانقەوە، دوایی وردێت ئەم پارە پارەیەتە سەر پارەیەتە سەر پارەیەتە سەر، وانە دوایی کە وەری ئەگرێتەوە خۆ ناتوانێت ئەم پارە بگێڕێت، بگێڕێتەوە بۆ کوێ؟ باشە ناتوانێت بیداتەوە بانقێکی ڕیبەوی. لە ئەوروپا لە مجلەیەکا خوێنمەوە حاڵەتێکی ئاوا دروست بوو، یەکێک لە کەسەکان پارەکەی وەرنەگرت بوو ئەی گەڕێنێتەوە، ئەڵێ دوای چەند ڕۆژێ نامەیەکی بۆیە کە سوپاس دەکەین کە لە کەنیسەیەکی مەسیحیەتا پارەکە سەرف کرا. باشە چونکە تۆ نازانی چی لێ، ئیتر ئەو بانک تەسەڕوفی پێوەکە شەرعەن چۆنە وەری ئەگرێ ئەم کەسە، بەڵام چی لێ ئەکات ئەم پارەیە؟ يتصدق به. واضح؟ ئەیکا بە خێر و خێرات وانە خۆی نایخۆ، چونکە مالیکەکەی دیار نییە، نازانی هیچی. چوارەمین دانە أن يتوقع أن يتوقع مواقع الشبه في قدر ما يأخذ. ئەندازی وەرگرتنەکە زۆر محاولەی ئەوە ئەکا کە لە شوبهەوە دوور بێ. باشە مواقع شبهة فيأخذ القدر المباح له، چەندێکی پێویستە ئەوەندە وەرەگرێ، ولا يأخذ أكثر من حاجته. لەبەر کابرا فەقیرە ئادێ هەرچی زەکاتی عالەمە بۆم بێنن، نا قەرزارە بە ئەندازی قەرزەکەی، غازیە و جیهادەکە لە پێناوی خۆیان مەسەلەن مقداری ئەوەی کە پێویستێتی، کە فەقیر و مسکینە محتاجی چەندێک محتاجی خۆی پێ ئەبا. هەمووشی ئەمە ئەگەڕێتەوە سەر ئیجتیهادی ئەو کەسە خۆی و وەرعی خۆی، چەندێک کەمتر وەرگێ لە زەکات باشترە. باشە تەرک و مایەریب ئەوەی کە تووشی گومانی ئەکا. عولەما وتویان ئیختلاف هەیە لەوەی کە دەوڵەمەندەکە کێیە کە مانعە لەوەی کە زەکات وەرگرێ، هەر کەس کیفایەتی هەبێ على الدوام، تجارەتی هەبێ، صناعەتی هەبێ، باشە کرێی هەبێ وەریگرێ، هەر شتێ لەمانەی هەبێ کە کیفایەتی ژیانی خۆی بکە، ئیتر پێویست ناکە زەکات وەرگرێ، بۆی دروست نییە. اینجا محاولە بکە تەنها ئەندازی ساڵێک حیساب بۆ خۆی بکە، زیاتر نەکە. بۆ نمونە هەموو مانگێک ئەم کەسە 100 هەزاری پێویستە، لە ساڵێکە ملیۆنێک و 200 هەزار، نابێ زیاتر ئەوە بکە. واضحە لە ئەموالی زەکات نابێ زیاتر وەرگێ، بۆی ئەندازی خۆی لەو ساڵا چەندێ بەشی ئەکا، چونکە لە دوای ساڵێک زەکات دەست پێ ئەکاتەوە، لە دوای ساڵێک زەکات دەست پێ ئەکاتەوە، کە زەکات دەست پێ ئەکاتەوە ئەو کاتە ئەم زەکاتی تری بۆ دێ. ئەگەر ئێستا زۆری بردبێ حتمما حەقی فەقیری تری بردووە. لە زەکاتە. وەرگرتنی زەکات یانی چۆن دانەکەی ئادابی هەیە ئەو کەسەش کە وەری ئەگرێ بەڕاستی ئادابی هەیە بێ سنووری خۆی بزانێ ئەندازی ئەوەندەی کە من لە حاجم نەجاتم بێ فەقیرێکی تر لە پەناما ئەویش بەشی خۆی ئەبا. ئەم فیکرانەی کە لێرە عەرزم کردن ئەمە فیکرەی دەوڵەتێکە کە لەسەر خۆشەویستی دامەزراوە. دەوڵەتی ئیسلام دەوڵەتێکە عولەما ئەفەرموون لەسەر حوب و خۆشەویستی دامەزرێ. لە کاسپیا زۆرمان بیستوومانە ئەڵێن بازرگانەکان ئەگەر کەسێکیان ڕۆژانە شتی زۆری بفرۆشتایە هەچ کەس بهاتایە بۆ لای ئەوی لای دراوسێکەم بیکڕم من ئەمڕۆ بەشی خۆم فرۆشت. باشە وەکو ئێستا نەبووە بەس هەڵپەکرێ نە فەقیرەکە حەتا زۆر فەقیر بووە ئەوەندە زەکاتی خۆی وەرگرت و ئەوەندە کیفایەتم ئەکە بیدەن بە فڵان کەسەوە فەقیرە بەش بەشی خۆی وەرگرێ دائیمە بە مەحەبەت و خۆشەویستی نەک بە هەوڵی تەجمیع. بۆ ئەمڕۆ ئەو فکرە فکرێکی نائیسلامیە وای لە ئێمە کردووە هەموومان هەڵپە ئەکەین خەممانە. جارێک کۆمەڵێک هەر باسی پارەیان کرد و ئەوانە دوای دانێکیان وتی وتی باشە ئەرێ باشە ئێمە لە بەیانەوە باسی پارە ئەکەین ئەرێ برا تۆ بەشی چەند ساڵە هەیە وتی وەڵا دەوچێ پانزە وتی وەڵا دەوچێ 20 ئەو وتی کاکەوە خەریکی چین هەر هەمووی باسی چی ئەکا فکر هەموو جەم بۆ لەسەر چی لە باسی پارە هەمووشی 20 ساڵە دە ساڵێکی عەلە ئەقل مسۆگەرە پێنجی هەر مسۆگەر ئێ کاکە با بچێ یەکێک کە هیچی مسۆگەر نی ئەو دەست پێ بکە بۆیە مەسائیلی ئەم فیکرە ڕەئسمالیەتە کە هێرشی هێناوە بۆ ئێمە زۆر زەرەرمان کردو ڕۆحە جوانە ئیمانەکەی نەهێشتوو ئەگەر نا کابرای فەقیر ئەمە ئومەتی ئیثارین سبحان الله ئیثار ئەفەرمێ ئەو وشەیە کە تەرجەمە ناکرێ بۆ هیچ زمان لە هیچ زمانێکا وشەی ئیثار نییە، نە لە ئینگلیزی نە لە کوردی وشەی ئیثار بەرامبەر بە ئیثار نییە، چونکە ئیثار یەعنی چی؟ ئەم شتە خۆم زۆر پێویستم پێیەتی ئەیدەم بە بەرامبەرەکەم، خۆم پێویستم پێیەتی. ئەمەی کە ئێستا عەرزم کردوون ئەمە هێشتا باسی چی ئەکا کە خۆت پێویستە بوو وەریگرە، زیادە وەرمەگرە. ئەمە عەدلە بەڵام ئیحسان کامەیە؟ خۆم پێویستمە وەری ناگرم بۆ براکەم. ئەم ڕۆحیەتە تەعاونیە لەناو ئوممەی ئیسلامیە زۆر گەورەیە، یانی هەمووی پێکەوە ئیشەکە و هەر هەمووشی پێکەوە دائیمە بیری لە سک و مەعیدەی هەمووی ئاگای لە یەکتری هەیە، تەڕابوتێک. بۆیە هەستەکەی لە غەزوەیەکە ئاو ئەدرێ بەم سەحابەیە ڕەفیقەکەم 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 هەر دەیانە برن لە ئاوەکە ناخۆنەوە. ئەمە ئەکاتە وەی کە ئیثار، ئەکاتە وەی کە ئەم ئوممەتە لە چ ئاستێکی باڵای ئەخلاقیایە. خۆ ئەمە نییە هەمووان هەڵپەکەین. یعنی ئێستا ئێمە باسی زەکات ئەکەین بەو شێوازە ئێوە تەسەور ئەکەن ئەبێ ئەم تەبیعەتان چ تەبیعەتێ بوون لە زمانی عومەری کوڕی عەبدولعەزیز جاڕ درا جاڕ هەی هاوار کێ زەکاتی بێ بابێ بۆ خاتری ئەو خوا ئەو کەسێک کە زەکاتی پێویستە بابێ کەس کاکە کێ ئەیە بابێ هەی هاوار وەرن زەکات بەرن نییە. دوای چون عەبدیان پێ ئازاد کرد دوای چون یان بە دانەوێڵە ئەوانە بەو شاخانە بڵاویان کردەوە بۆ تەیر و تیۆر و ئاژەڵەکان باشە کەس نەئەچوو وەریگرێ جا طبعا ئێمە ئەمە زۆر گرنگە ئومەتێک کە زانی حاجەی نییە بە زەکات وەری ناگرێ خۆ ئەوە هەر بڵێ بابێ بڕواکەن ئەمە لە زەمانێکین چونکە فیکری ڕەئسمالیەت ئەوەنە زاڵ بۆ بەسەرمانە کێ زۆر دەوڵەمەنە زەکاتی بەرە وەریەگرێ باشە بۆ چونکە تەبیعەتێکی با بڵێن قۆرخکاریمان هەیە قۆرخکاری نا سێرک بۆ چۆی کەس بەتەما نیە تا بەیانی بمێنێ بۆچی وەرگرم زیادە بۆیە لە زمانی عومەری کوڕی عەبدولعەزیزا دیراسات زۆر ئەکرێ لەسەری ئێستا تەبیعەتی ئەو خەڵکە چۆن وای لێهات بڕواکەن بە ئیمان ئاوای لێهات بە ڕۆحسازی پاک ئاوای لێهات وەرن ئەگەر خەڵکی هەموو ڕۆحێکی پاکی سازیە بێ تخوا تۆ چۆن ئەتوانی مەسەلەن خۆم قۆرخکاریەکی زۆر کەم ئەمیش لەولا مردووە قەت ناتوانانی بۆیە ئەمە باسی ئێمە چی ئەکەین باسی دەوڵەتێک ئەکەین کە پڕە لە حکمت و جوانی و خۆشەویستی تەسەور کەن لەناو دەوڵەتی ئیسلامیە بە حەیاتی فەقیر و دەوڵەمەنە ڕقیان لە یەک نابێت قەت دەوڵەمەنەکە هەندێک واجب لەسەرێتی جێبەجێ ئەکا فەقیرەکە بە هەمان شێواز کەس لەگەڵ کەس ئەوە ناکە خوای گەورە لە گوناهی منیش و ئێوەش ببورێ یا ڕەبی خوایە داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزت بە ئیسمی عەزەمت دەرگاکانی خێر بەسەرمانا واڵا کە یا ڕەبی خوایە گیان لێمان قبوڵ کە خوایە گیان داوات لێ ئەکەین حەزارەتی ئیسلامیمان بۆ بگێڕەرەوە.